هەڵوێستی ڕاشکاوی خۆمان ڕاگەیاند کە لە ئەو ئاڵوگۆڕانە لەسەر بنەمای کاری دامەزراوی نییە و ئێمە بایکۆتمان کردوەکو یەک پاکێت. ئێستا بەڕێز وەزیری سامانە سوشتەکان پێش ئەوەی سوێند بخوا لێرە ئامادەیە وەزیری وەزارەتێکی زۆر زۆر گرنگە و دەتوانم بڵێم بەشی سەرەکی داهاتی کوردستان لەسەر نەوتە و ئێمە لە پەرلەمان لە کابینەی ڕابردوو هەم لە یاسای بودجە و هەم لە یاسای نەوت و گاز کە پەیوەندی بە داهاتەوە هەیە، پەیوەندی بە دروستکردنی کۆمپانیەکانەوە هەیە، پەیوەندی بە سەردەم یاساکانەوە هەیە و هەم یاسای بودجە کە دەبێت راپۆرت و سندوقی دادهەمەکە. تا ئێستا وەزیری بەڕێز پابەندی ئەو یاسایانە نەبووە سەبارەت بە داهاتی کوردستان، سەبارەت بە بەرپرسیارەتی لە وەزارەتەکەی. بۆیە ئێمە ئامادەنین دانیشین ئەو سوێند یاسایی خۆسخۆس. کمپینێک بۆ ئازادکردنی ڕۆژنامەنووس شێروان شێروانی سەرنووسەری گۆڤاری